دەنگۆی دواخستنی هەڵبژاردننی پەرلەمانی کوردستان و چرپەچرپی هێندێک لایەن بۆ دواخستنی هەڵبژاردن نیگەرانی لێکەوتوتەوە. پەیمانگەی کوردی بۆ هەڵبژاردن دەڵێت تاکە ڕێگە بۆ گۆڕانکاری سیاسی تەنها هەڵبژاردنە کە مافی یاسایی هاوڵاتیانیشە، زیانی دواخستنی پرۆسەکەش تەنها بۆ هاوڵاتیانە. هەڵبژاردن بۆ گرنگە کە ئەو دامەزراوانەی دامەزراوەی دەسەڵاتی جێبەجێکردنن، دەسەڵاتی یاسادانانن بە دەنگی دەنگدەر و بە دەنگی هاوڵاتی بۆ ماوەیەشی دیاریکرا و دیاری بکرێن بۆی حکومڕانی و ئیدارەی ئەو وڵاتە بن. ئەگەر ئەمە نەبوو چی جێگرێتەوە؟ ئەوە بەدیلی کە هەیە کە حاڵەتی تونوتیژ یاخود دەتوانم بڵێم ئینقیلابی عەسکەری و حکومڕانیەکی پوچەڵ و بێپشتیوانیە. ئەم دامەزراوانە کە هەڵبژێردراوی خەڵکن بۆ 4 ساڵ هەڵبژاردنیان بۆ ئەنجام درێت، بەڵام لەلایەن خۆیانەوە تەمەنی خۆیان درێژەکەنەوە کە ئەمە ڕێکارێکی ناڕەوایە و بێڕێزیکردنی دەنگی دەنگدەرە. گەرچی دەبوو بەهاری ڕابردوو هەڵبژاردننی پەرلەمانی کوردستان ئەنجام بدرایە، بەڵام وادەکەی درێژ کرایەوە. ئێستا جارێکی دیکە هەوڵێک بۆ دواخستنی لە ئارادایە. مامۆستایەکی زانکۆ دەڵێت کوردستان پێویستی بە حکومەت و ئیدارەیەکی سربەخۆ هەیە و دەبێت هەڵبژاردن لە وادەی خۆیدا بکرێت. بەو پێی ئەوانەی لە خولی پێشودا دەسەڵات و پۆستیان لەدەستدا بوو، وڵاتیان نەغڕۆی قەیران کردووە، بۆیە دەبێت بەدەنگدان سزا بدرێن. باشترین ڕێگە بۆ دەربازبوون یاخود بۆ کەمکردنەوەی ئەو ناڕەحەتیانی کە لەسەر خەڵکە هەوێ ئێمە بتوانین لە ڕێگەی هەڵبژاردنێکی پاک و نەزیهەوە بتوانین گۆڕانکاری لە سیستەم و دەسەڵاتی حکومڕانی لە وڵاتیا بکەین. لەبەرەوە گرنگی هەڵبژاردن لەوایە کە داوا بکرێت کە خەڵکی کوردستان هەر هەمووی بچنە سەر سندوقەکانی دەنگدان ئەو گلەی و ناڕەزایی و پرتەوبۆڵی کە ڕۆژانە لەبەر خۆیانە و لە دام و دەستگاکان و لە کاتی بێموچەیی و دواکەوتنی موچەکانیاندا دەیکەن، لە کاتی لێبڕینی موچەکان ئایکەن، هەموو ئەو پرتەوبۆڵە و گلەیانە بکەنە سەر، بکەن بە کارتێکی فشار و بە دەنگدان تۆڵە دەسەڵات بکەنەوە و گۆڕانکاری لەو دەسەڵاتیا بکەن و ئەو کەسانە هەڵبژێرن کە لەبەرەی خەڵکان. هەڵبژاردن تاکە چەک و ڕێگەی هاوڵاتیانە بۆ گۆڕینی سیستەمی حکومڕانی و هاوکێشەی سیاسی. تەنیا بە هەڵبژاردن خەڵک دەتوانێت سزای ئەو لایەنانە بدەن کە چەندین ساڵە بە حکومڕانی ناتەندروست ژیانی ئەوانیان شێواندووە و شکۆی نیشتیمانیشیان پێشەل کردووە. ڕامیار عوسمان، کەناڵی ئاسمانی پێام، سلێمانی.